چینا سۆران لەوێ میوانێکمان هەیە لەچەند ڕۆژی رابردووە دیدارێک سازکرا کۆنفرانسێک سازکرا تێیدا قسە لەسەر گرنگی ڕۆڵی ڕاگەیاندن کرا لە ئاشتەوایی نیشتیمانیە ڕاگەیاندن چەند ناتوانێت ڕۆڵێکی گرنگ بکێڕێت لەوەی با بڵێین کۆمەلگا ئاشتەوایی لە کۆمەلگا بەرقەرار بکە ڕاگەیاندن ڕۆڵێکی زۆر زۆر گرنگیە بە پێچوانە شەوەتوانێت هەر ڕاگەیاندن ناتوانێت ببێتەمایی ئاشۆب و ناکۆکی و دووبەرەکی لە نێوان هاوڵاتیانە لە نێوان شارێک بۆ شارێکی تر سە لەسەرم بابەتە کەین تا چەندە لە ڕێگەی ڕاگەیاندنی ماتوانی ناشتەوایی نیشتیمانی بەدی بێنین لەگەڵ زۆر بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر هەژار ئەحمەد عەبدولغەفوور سەرۆکی بەشی کوردی لە زانکۆی سۆران دکتۆر سڵاو لێبێ سڵاوتان لێبێ کاک ڕانکە و هەنارخان بەیانیتان باش لە ڕێگەی وەشەوە سڵاو و ڕێزم هەیە بۆ خزمەت هەموو بینەرانی خۆشەویستی تەلەڤیزۆنەکەتان تەلەڤیزۆنی کورسە زۆر سپاس دکتۆر باسێکمان لەوە بۆ بکەی گرنگی و ڕۆڵی ڕاگەیاندن لە ئاشتەوایی نیشتیمانیە چییە ڕاگەیاندن دەتوانێت ئاشتەوایی لە نێو کۆمەڵگە بەدی بێنێ بەڵێ دەستخۆشیتان لێکەم بابەتێکی زۆر گرنگتان هەڵبژاردووە لە ڕاستیا ڕاگەیاندن لە دنیای ئەمڕۆدا ڕۆڵێکی زۆر زۆر گرنگ و قسەیەکی زۆر زۆر سەرەکی بۆ کردن هەیە لە هەموو بوارەکاندا ئەوەی کە پێوەستە بە ئاشتەوایی نیشتمانیەوە بە بەسەرنجدان لەوەی خۆمە گەربگەڕێنەوە ئەو ڕۆڵ و کاریگەریەی ڕاگەیاندن لە شوێدایە لەوەدایە کە ئێمە ڕۆژانە لە ڕێگەی ئامێرەکان و ئامرازەکان و ئامرازەکانی ڕاگەیاندنەوە لە کەمترین ماوەدا بە زۆرترین ئاز دەچینە ناو ماڵەکانەوە لەگەڵ خەڵکی قسە دەکەین پەیوەندی دروست دەکەین کاریگەری لەسەر هەزر و بیر و مێشکیاندا دەنێن وە دواجار ئەم کاریگەریانە دەتوانێت لە ئاستێکی بەرفراواندر تا بگۆڕێ بۆ کار و کردەوەی کۆمەڵایەتی و هەڵسوکەوتی کۆمەڵایەتی جیاواز جیاواز لە ناو کۆمەلگادا بێگومان هیچ گومانێک لەوە دانیە یعنی هیچ گومانێکمان نابێت لەوەدا هەبێت کە لە سەردەمی ئەمڕۆدا ڕاگەیاندن دەتوانێت ڕۆڵێکی یەکجار یەکجار زۆر گەورە لە بەدیهێنانی ئەو ئاشتەواییەی کۆمەڵایەتیە یا نەوئێک لە جێگیری و ئستقراری کۆمەڵایەتی لە ناو کۆمەڵگادا دروست بکە باشە واتە هیچ گومانێک لەوە دانیە کە ئێمە دەبێت کار لەسەرەوە بکەین وە ڕۆژانە من پێم وایە نەک تەنها ئەمە بە شێوەیەکی ناو بەناو پێم وایە ئەمڕۆ لە ناو بەشێکی زۆری ڕاگەیاندنەکانمان لە حەتتا لە ناو سیستەمی پەروەردەماندا و لە ناو هەموو ئەو کایانەی کە بە شێوەیەک لە شێوەکان پێیوەستن بە وشیارکردنەوەی کۆمەڵایەتی ئەبێ پرسێکی گرنگ بابەتێکی گرنگ تەرخان کرابێ بۆ ڕاگەیاندن و کاریگەریەکانی و چۆنیەتی سوودوەرگرتن لە ڕاگەیاندن بە باشترین شێوە باشە دکتۆر تا ئێستا ڕاگەیاندنی کوردی توانیویەتی بە شێوەیەکی دروست بەو شێوە یاسایی و ئیتیکیە بتوانێت ڕۆڵی هەبێت لە ئەرکان نیشتیمانیەکان یا لەو ئەرکانی کە ئێستا جەنابەدا ماژەت پێدا پرسیارێکی زۆر قورسە و بە هەمان شێوە وەڵامدانەوەشی ڕەنگە زۆر زۆر شێوازی هەر قودی پرسیارەکە تۆزێک بیانی کێشەی تێدایە چونکە ئێمە بەڕاستی ناتوانین بەو دەم و دەستەوە بەو خێرایی ئەنجامگیریە بکەین بە بڵێن ڕاگەیاندنی کوردی کاریگەری سلبی هەبووە یا کاریگەریەکە بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی چاو لێ بکەین من بەش بە حاڵی خۆم بە سەنجدان لەو هەلومەرجێ کە ئێستا لە کۆمەلگای کوردیدا هەمانە ڕۆڵی ڕاگەیاندن تا ئاستێکی بەداخەوە باش تا ئاستێکی خراپ باش نابینم یعنی کاریگەریە سلبیەکانی لەسەر کۆمەلگا ڕەنگە زۆر زۆر زیاتر بوو بێت لە کاریگەریە ئیجابیەکانی دیارە کە دەڵێم کاریگەریە ئیجابیەکانی بێگومان کاریگەری ئیجابیشی هەبووە و ڕۆڵی هەبووە لە وشیارکردنەوە ئاگاکردنەوەی خەڵکانێک یەکجار زۆر بەڵام ئەو ئاگاکردنەوە ئەو وشیارکردنەوەی خەڵکانە ئەبێ لەسەر کۆمەڵێک پێشمەرجی دیکە بنیاندرابێ کە لە ئاستێکی گشتیدا بەسەرنجدان لە کۆمەڵێک کێشەی بنەڕەتی وەکو جەنابیشتان ئاماژەتان کرد کۆمەڵێک مەسلەی پرسی نیشتمانیمان هەیە نەبێتە هۆکاری ئەوەی کە ئەمانە بەنەوعێک لە نەوعەکان درزی زیاتر بخاتە
ناو کۆمەڵگای کوردی و نێوان تاکەکان نێوان هەموو گروپ و حزب و لایەنە جیاوازەکان و هەموو دامەزراوەکانەوە و بەشێکیش دیکەش ئەمە بووەوە ئەگەڕێتەوە بەڕاستی ئەگەر زۆر بە ڕوونی ئاماژەی پێ بکەم ڕەنگە هەندێک جاریش چاوەڕوانکردن لە ڕاگەیاندن تۆزێک لە مەحقول نەبێ بۆچی چونکە بەڕاستی کاتێک ڕاگەیاندن پێدەنێتە ناو کۆمەلگان کۆمەلگا پێویستە کۆمەڵێک قۆناغی گرنگ و تایبەتی مێژووی خۆی بڕیبێ کە بەداخەوە ئێمە ئەو قۆناغانە ئەگەر چیکەوتوینەتە ناو سەردەمێکەوە لە ڕواڵەتدا هەست دەکەین زۆر چوینەتە پێشەوە بەڵام کۆمەڵێک پرس و کێشەی بنەڕەتیمان هەیە تا ئێستاش وەکو خۆیان ماونەتەوە مەسەلەن سادەترین شت ئەوەیە کە ئێمە لە ناو کۆمەلگای کوردیدا نەگەیشتوین بە تێگەیشتنیەکی هاوبەش لە هێڵە سوورە نیشتمانیەکانمان لە ڕەمز و ڕموزەکانمان لە بەها ئەخلاقی و کۆمەڵایەتیەکانمان و دوجارش ئەمە دەبێتە هۆکاری ئەوەی ڕاگەیاندن بە سەرنجدان لەو ئاراستە جیاوازیانی کە هەیەتی بەوە هەر کەسێک ئینتیما ئاراستەیەکی هەیە کاتێک ئەمانە دەخاتە ناو چوارچێوەی خۆیەوە هەز دەکەی بە جۆرێک لە جۆرەکان بە لاڕێدا دەڕوە باشە دکتۆر ئەمەوە بپرسم کاتێک کە تۆ لە کۆمەڵگەکەتە حزبەکان حزبە سیاسیەکان تەبا نەبن بازار تەبا نەبێ پەروەردە تەبا نەبێ زانکۆ لەنێو خۆیدا تەبا نەبن جەناب لە زانکۆی هەستەنانەت بە پەیوەندی نێوان مامۆسایانی زانکۆکەی یعنی کە شیرازی کۆمەڵگەکە تارادەیەک تەبا نەبێ ڕاگەیاندن ئەتوانێت چی بکە ئەتوانێت ڕووپۆشی ئەمە بکە خۆی ئەوە بەڕاستی کێشەیەکی بنەڕەتیە کە ئێمە هەمانە وەکو لە وەڵامی پرسیاری پێشتری ئاماژەم پێدا کاگرانگەوە مەسەلەکە لێرەدا ئەوەیە کە ئێمە بەداخەوە کەوتوین مرۆڤ ناتوانێت نازانێت بڵێ بەداخەوە یا بەخۆشیەوە چونکە بێگومان زۆر لایەنی باشیشی هەیە ئەو هەلومەرجە نوێیەی کە لە دنیادا هاتۆتە پێشێ ئەو گۆڕانکاریە خێرا و دەم و دەستە و بەردەوامانەیە کە لە بواری تەکنۆلۆژی لە بواری پەیوەندی نێوان ئینسانەکان لە بواری مەسەلەی وشیارکردنەوە ئینسانەکان هاتوونە تەکایەوە کۆمەڵێک ئاسۆی نوێی لە بەردەم مرۆڤایەتیدا کردوونەتەوە ئەمە لە خودیەتی خۆیدا شتی خراپ نیم بەڵام ئەوەی کە کێشەیە لە پەیوەندی لەگەڵ کۆمەلگای ئێمە کۆمەلگای ئێمە هێشتا لە ناو مەرحەلەیەکی قوڵی مێژوویی داماوەتەوە ئێمە بەدەیان کێشە و مەشاکلی مێژوویمان هەیە کە ڕەنگە دەبوایە لە مێژوویدا چارەسەر کرابان یا نەگەیشتمان بەم سەردەما خودی گواستنەوە و مانەوەی ئەم کێشانە تا ئەم چشکە ساتە کارێکی وای کردووە کەم نەوعی مامەڵەکردنیان و نەوعی چارەسەرکردنیان تۆزێک ئاستەم بێ بێگومان ئەوەی کە جەنابت باست کرد چ ئەو جیاوازیانەی کە لە نێوان لە نێوان حزبە سیاسیەکاندا هەیە لە نێوان تاکەکان ئەو نەبوونی یەکدەنگی و کۆدەنگیە کۆمەڵایەتیە ئەو ئاسایش بڵین ئەو هارمۆنیە کۆمەڵایەتی کە پێویستە لە ناو ئێمەدا هەبێ نییە و دوجاریش کاتێک کە ڕاگەیاندن دێت خۆی نیشان دەدا بێگومان من قەنەعەتم بەوە هەیە کە هەموو ڕاگەیاندنێک هەموو دامەزراوەیەکی ڕاگەیاندن بە جۆرێک لە جۆرەکان لینکێک و پەیوەندیەکی لەگەڵ ئاراستەیەک دیاریکراودا هەیە و ئەم ئاراستە دیاریکراوە چوارچێوەی هێڵ و ستراتیجیەکانی بیرکردنەوەی دەستنیشان دەکات و دوجار ئەوەی کە پێویستە وەکو ئەو یەکانگیریە کۆمەڵایەتی کە ئێمە چاوەڕێ دەکەین ڕاگەیاندن دروستی بکات دروستی ناکات ئەمە بەشێکیشی بەڕاستی بۆ ئەوە دەگەڕێتەوە ئەگەر زۆر بە ڕوونی و ڕاشکاوی بڵێم بەداخەوە کاری میدیایی ئێمە لە دنیای کۆمەلگای خۆماندا ئەوانەی کە کاری میدیایی دەکەن تا ئاستێکی زۆر کاری میدیاییان لە ڕووکەشدا وەرگرتووە نەک لە ناواقن و قوڵایی بیرکردنەوەدا بە چ مانایەک بەو مانایە ئێمە دەتوانین سەر ڕای هەموو جیاوازیەکانیشمان بەڵام بە دیدێکی وردی کۆمەڵناسانەی مرۆڤناسانەی دەروونناسانە کارێکی وا بکەین حتا ئەگەر بێت و ڕێیەکانی خۆشمان بە شێوەیەکی جیاواز دەرببڕین نەبێتە هۆکاری بریندارکردنی بەرامبەر و دوجار دروستکردنی ئەو کلێن و انشقاق و دابڕانە کۆمەڵایەتی کە بەداخەوە ئێستا زۆر جار دەیبینین و گەورەترین کاریگەری سلبی لەسەر کۆمەڵگادا ناوە باشە دکتۆر نەبوونی زمانێکی نووسینی هاوبەش لە نێوان بەشە جیاوازەکانی کوردستانە تا چەند دووبارە زەحمەتێکی دیکەیە بۆ ڕۆڵەکانی میلەتێک لە بۆ نمونە لە پەیوەندی نێوانە و ڕۆڵانی ئەو میلەتەدا یاخود لە تێگەیشتن و یاخود باڵین لە تێنەگەیشتن و خوێندنەوەی یەکتری
بەوا هیچ گومانێکی تێدا نیە کە مەسەلەی جیاوازی شێوازەکانی نووسین و ئاخاوتن و بەکارهێنانیان لە زمان لە میدیا و لە دامەزراوە میدیایەکان و لە کەناڵەکانی جیاوازی ڕاگەیاندندا ئەوە کاریگەری سلبی هەیە. من پێم وایە نابێ ئیتر بچینە سەر ئەو بابەتە بۆ چونکە سەردەمەکە وای لێ هاتووە بەش بە حاڵی خۆ من وای دەبینم. ئاڕاستەی یەکدەستکردنی میدیامان یەکدەستکردنی قسەکردنمان یەکدەستکردنی نووسینمان ڕەمز و هێما و ئاماژەکانمان زۆر زۆر ئەستەمە. کەواتە ئێستا لە باشترین حاڵەت دائمە دەتوانین کارێکی ئەوتۆ بکەین چۆن مامەڵە لەگەڵ ئەم جیاوازیانە بکەین و چۆن بتوانین ئەم جیاوازیانە لە باتی ئەوەی مەترسی بن بیانکەین بە فەهل بیانکەین بە دەرفەت. من پێم وایەتوانین ئەو کارانە بکەین. ئێمە بەڕاستی یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە ئێمە لە زۆربەی زۆری ئەم پرسانەی کە لە ڕاگەیاندندا ڕێکدەدەنەوە بەشێکی زۆریان دەگەڕێنەوە بۆ نەبوونی یەکدەنگی و کۆدەنگیەکی نیشتمانی یەکدەنگیەک سەبارەت بە هێڵە سوورەکانمان بە ڕەمز و هێما و سیمبولەکانمان بە مەوداکانی نێوان چاکە و خراپەمان بە هەموو ئەمانە. ئەمە لایەنێکێتی لایەنێکی دیکەشی ئەوەیە کە بە باشترین دەبێت هەوڵ بدەین ناوەندە ئەکادمیەکان کە ئاڕاستەی بێلایەنانە لێکدانەوەی ڕوودا و پێشهاتەکانی ناو کۆمەلگای کوردستانیان هەیە بێنە کایەوە ئەوە ڕوانگەکانی خۆیان بۆچوونەکانی خۆیان بە شێوەیەکی زانستی بهێنەکایەوە و دەر ببڕن. وەلایەنێکی تریشی پێوەستە بەوەی کە ئێمە تا چەندە دەتوانین پسپۆڕانی زمانی کوردی شارەزایانی زمانی کوردی بخەینە ناو ئەم کایەوە کە چۆن بتوانن فۆرمۆل و هاوکێشەیەک دروست بکەن یا هاوکێشەیەک پێشنیار بکەن کە بتوانن ئەو کلێنەی کە لە ئەنجامی ئەو فرەڕەنگیەوە هاتووەتە کایەوە چۆن بتوانین کەمڕەنگی بکەینەوە کە من پێم وایە ڕێگا هەیە ڕەنگە ئێستا مەجای ئەوەی نەبێت کە من باسی لەسەر بکەم بەڵام بە دڵنیاییەوە ڕێگا هەیە بۆی بتوانین ئەو کەلێنانە کەمتر بکەینەوە. باشە دکتۆر، ئایا ئێمە ڕاگەیاندنێکی نیشتیمانیمان هەیە وەکۆی لە هەندێک وڵاتی جیاندا هەیە؟ یعنی پرسیارەکە ئەوەیە ڕەنگە هەمومان وەکو میدیاکان هەمومان خۆمان بە نیشتیمانی بزانین و نیشتیمان لەوەدا ببینین کە خۆمان پێناسەی بۆ دەکەین. ینی ڕەنگە بەلای ئێمە هەندێک ڕووداوەیە ڕووداوی نیشتیمانی بن بەلای میدیایەکی دیکەوە بۆ شێوازە نەبن. پرسیارەکەەوەی ئایا ئێمە ڕاگەیاندنێکی نیشتیمانیمان هەیە تا چاوەڕی ڕۆڵی ئاشتەوای نیشتیمانی لە میدیاکان بکەین؟ خۆی بەداخەوە ئەگەر زۆر بە کورتی وەڵام بدەمەوە نەخێر بەداخەوە ڕاگەیاندنێکی نیشتیمانیمان بەو مانە مەفهومە کە بتوانێت نەک لە ڕووماڵکردنی هەواڵەکاندا لە چۆنیەتی دەربڕینی هەواڵەکاندا تەنانەت هەر ئەوەی کە نەک لە ڕووماڵکردن بەڵکو لە چۆنیەتی ڕووماڵکردنی هەواڵەکانیشدا بەداخەوە ئەومان نییە. من کەمێک پێش ئێستا ئاماژەم بەوەدا کە ئێمە بەداخەوە بە درێژایی مێژوو و ئەمە ڕەخنەیەکە لە میدیای کوردی ڕەنگە بە شێوەیەکی گشتی بە سەرنجدان لەوەی کە لەو هەلومەرجێک کە ئێستا لە باشووری کوردستاندا هەیە و ئێمە چاوەڕوانیەکی زیاترمان هەیە و ئێمە پێمان وایە دەبێ نەوعێک تێگەیشتنێکی ڕوونتر ڕاشکاوتر سەبارەت بە هێڵەکان سەبارەت بە چوارچێوە و بەرژەوەندیە نیشتمانیەکان بە هێڵە سوورەکان بە ئەخلاقیاتی کۆمەلگا هەمووانە هەبێ کاتێک کە ئەمانە نەبوون و دوجار ئەمانە بەداخەوەم تێگەیشتنە هاوبەشە نییە. بەدەیان نمونە هەیە کە من ئێستا دەتوانم ئاماژەی پێ بدەم بەڵام بۆ ڕۆژ دانش خۆتان ڕەنگە ئێستا بۆ نمونە سادەترین شت ئەوە یەکە ئێمە ڕۆژانە لەسەر یەکدانە هەواڵی فیک ئامادەین بۆ هەتاهتاە مێشکمان داگیر بکرێت بەرەوەی ئاراستەگیریە سیاسیەکان لە ناو کۆمەلگای ئێمەدا بۆ شێوەیە چوون. ئەگەر زۆر بە کورتی بڵێم لەبەرەوەی کۆمەلگای ئێمە لە هەلومەرجی ئێستا کۆمەلگایەکی بە جەمسەر بووە و ئەم کۆمەلگا بە جەمسەر بووە کۆمەلگایەکی کە دەڵێم بڵین دژبەیەکی دروست کردووەوە ئەم دژبەیەکی کە لە نێوان ئەم جەمسەرانەدا هەیە بەداخەوە لەبەرەوەی هیچ خاڵێکی هاوبەش لە زۆربەی زۆری حاڵەتەکاندا لە نێوانیاندانیە لەسەری کۆکبن دوجار دەتوانم بڵێم نا میدیایەکی نیشتمانیمان بۆ مەفهومی کە هەموو ڕەنگ و دەنگەکان لە دەوری یەک کۆبکاتەوە نییە. باشە زۆر سپاسخۆش بێ دکتۆر، سپاسکە لەگەڵمان بی پرۆفسۆریایی دەدەر دکتۆر هەژار ئەحمەد عەبدولغەفوور سەرۆکی بەشی کوردی زانکۆی سۆران کە لەگەڵ ئێمە ئامادە بووی سپاس بۆ دەرفەتێکە بێمەت بەخشی.